دانانی پێوەری ئاو لە هەرێمی کوردستان ناڕەزایەتی زۆری هاوڵاتیانی لێکەوتۆتەوە، پێیان وایە پێوەرەکان زۆریان هەڵەیان تێدایە و پارەی زۆر بۆ هاوڵاتیان دەگەڕێتەوە. لەو چوارچێوەیەدا دانانی پێوەری ئاو لە ناحیەی وەرتێی سەر بە قەزای ڕەواندوز ناڕەزایی دانیشتوانی ناحیەکەی لێکەوتۆتەوە و بە وتەی هاوڵاتیانی وەرتێ سەرچاوەی ئاوی ناحیەکەیان کانیاوەکانە و شوێنێکی ئاوا پێویستی بە دانانی پێوەری ئاو نییە، ئامانجی حکومەتی هەرێمیش لەو کارە کۆکردنەوەی پارەیە لەو هاوڵاتیانەی کە خودی حکومەت تووشی قەیران و برسێتی کردوون و لە بارێکی دارایی خراپدا ژیان دەگوزەرێنن. بە حوکمی ئەوەی خەڵک ئێستا بێ مووچەیە، خەڵک بێ پارەیە، خەڵک کاسبی کەمە، ناکرێت و باجێکی تریش بێخە سەر خەڵک بە بەستنی بە بەستنی پێوەری ئاو لەو سەنتەرە تا ئەوەی دیارە تاکو ئێستا لە زۆربەی قەزا و ناحیەکانی دیکەش ئەو لە قەزاکانیش تا بگرە پارێزگایەکانیش ئەو پێوەری ئاوە سەرکەوتوو نەبووە. هەتا ئێستا هەڵەی تێدایە. خاوەنی چەندەها کانی و ڕووباری گەورەین و سەرچاوەی ئاوین لە وەرتێ، هیچ پێویست پێ ناکات پێوەری ئاو لێرە بەستێ کە پێوەرەکەش تا ئێستا سەرکەوتوو نەبووە لە شارەکانی دیکەی هەرێمی کوردستان گۆیا کە پێوەری ئاو بەسترێ مانگانە پارەی زیاترت لێ بۆ دێتەوە کە ئێستا مانگانە پێنج هەزارە بەڵام کە پێوەری ئاو بەسترا لەوانەیە زیاتر و زیاتر بێتەوە پارەکە. ئاوی ئەم ناوچەیە ئاوێکی هەر لە دێر زەمانەوە یەعنی چی جۆگەیە چی حەوز بۆ کردنە هەمووی لەسەر ئەرکی خەڵک دروست کراوە ئەوە هەمووی لەسەر ئەرکی خەڵک دروست کراوە بەڕاستیدا ئێستا کەسێک بۆ کەسێک زۆر زەحمەتە تۆ تێی بگەیەنی کە بە تەمەنێکی هەیە تێی بگەیەنی بڵێی مامە حاجی وەرە ئەمن ئەو ئاوە ئاوی خۆتە ماڵ و موڵکی خۆتە حەقی ئەو ئاوە پارەت لێ وەردەگرم ئەوەش قورسە بۆ ئەو. پەیام گرفتی هاوڵاتیانی ناحیەی وەرتێ لە بارەی دانانی پێوەری ئاو دەباتە لای بەڕێوەبەری ناحیە، ئەویش ڕایگەیاند، ئەوە بڕیاری سەرووی خۆمانە، حکومەت بڕیاری لێداوە بۆ ڕێکخستنەوەی خزمەتگوزارییەکان، ئێمە ئەوندەمان لەسەرە بڕیارەکانی حکومەتی هەرێم جێبەجێ بکەین. تەبعەن ئەم بڕیارەی بڕیاری ئێمە نیە، بڕیاری سەرووی خۆمانە کەوا حکومەت دوای ئەوەی تەشکیلکردنی کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان بۆ ئەوەی ڕێکخستنەوەی ئەو خزمەتگوزاریانە وەکو کارەبا و ئاو و هەروە بازەکانی تریش یەکێک لەو بڕیارانە ئەوەیە کەوا دەبێت پێوەری کار ئاو ببەسترێت لە هەموو ماڵەکان تەنها بۆ ناحیەکەی ئێمەش نییە ئەوە هەموو سنووری قەزا و ناحیەکان ئەگرێتەوە کەوا لە سنووری شارەوانیدان. ناحیەی وەرتێ سەر بە قەزای ڕەواندوزە و ناوچەیەکی فێنک و خاوەنی ڕووبار و سەرچاوەی ئاوی سروشتییە، بوونی ئەو ئاوە زۆرە لە ناوچەکە وایکردووە هاوڵاتیان نیگەران بن لە دانانی پێوەری ئاو، چونکە پێیان وایە حکومەت لە جیاتی خزمەتکردنی هاوڵاتی پیشەی بۆتە باج وەرگرتن لە خەڵک. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی وەرتێ.